انجام دادنی تاوکو استا که 221 حالت لشاری هولیر تومار کراوه. اوش معنی اوه یکوه روزانه حالتکان برو زیادگون درواتن و ایمش بپیوندی من لگل برای برایتی پاراستنی تندرستی هولیر و اولیج نبالایی که اما همانه لسنوری برای برایتی گشتی تندرستی هولیر گشت ریکارکان و پیداویستیکانی او ریکارانی کوا بجیره تبر بو نخوشی و پتای کولیرا جیراو تبر بلام که هاتو جمارکان برو زیاد بونده بیتن لو کات دا تنها کرتی تندرستی نابه بلام پیویستی بوده بیتن کوا کرتکانی تری که پیوندی دارن بم پتایا اوانیج للانخوان و کاریان بسر بکریدن بویا ئێما بەتایبەتی بەڕێوەبەرایەتی ئاو و سەرچاوەی ئاو ئەوانە کاریگەریەکی زۆری دەبێتن لەسەر ئەم پەتایە ئەوانیش ئاگادار کراونەتەوە لەم پەتایە و تەنانەت لەگەڵ پارێزگاری هەولێر و پارێزگای هەولێر بڕیار وایە کە هەفتەی داهاتوو لە سەرەتای هەفتەی داهاتوو کۆبوونەوەیەکی بەرفراوانی لایەنە پەیوەندیدارەکان بۆ ئەم پەتایە بکرێتن و اگر هاتو ازراعاتی زیاتر یا خود خو آماده کردنی زیاتری پیویست بیتن او کارانه هموی بکرید ایما او کنگری او رو کنزام مانده ها بگرنگ مانزانی براستی بکریدن چونکه ایما چند ریکاری که او ریکارانه وکو باس مان کرد بشکل ریکارکان ریکاری تندرستی ها بشکل ریکارکان ریکارکان للاین هاولات یعنی خوشویسته و بشکل ریکارکانیش بلاینی پیوندی دارکانه بدلنیایی و هم دیگه ریکاریش هی پیویز دکاتن لسر آستی پارزگا بریاری لسر بدریتن بلام ایم تاوکو او رو نگیشتون تا اوی او بریاران تاوکو استا در بچه بلام بوی هی ایم لسند روژی را بردو تمشا او اماران دکین او کسانی او حالتانی کلماوی داهاتو تومار دکریتا سند زیاد دکاتن اوال کوبونوی بالای پارزگای هولیر بریاری کۆتایی لەسەر ڕێکارەکانی تری تونتر دەکرێتن بۆ ئەوەی ئێمە ئایا پێویست دەکاتن بڕیاری تونتر بدەن یان نا بۆ نمونە ئێمە لە پارساڵ کە پێویستی بەوە هەبوو سەوزە لە چێشتخانەکان و لە شوێنانەی کەوا خواردن دابین دەکەن بۆ هاوڵاتیان قەدەغە بکرێتن بەڵام ئێمە تاوەکو ئێستا کە وەکو ئەوڕۆ بڕیار نەگەیشتینە ئەو بڕیارە او بریاره ده که ویت کوبونه و که پارزگا لوی آیا بریار بدریتن که واسوزه قدغه بکریه یا خودنا او که استا لای ایمان با بست زیادر گرنجی بدریتن با پاکو خواهینی هاولاتیان بخوین و هر وها گرنگا لچشخانکان لو شوینانه که خوا خواردن دابین دکریه تنانه ده نو مالکانیش گرنگا پاکو خواهینی سوزه پاکو خواهینی کسی دست شوردن اوانه هموی به شیوه چه ریکو پیکتر و زیادتر کاریگرتر احتمامی پی بدریتن بو اوی بتواندره ام پتایا کم بکریتا و حالتکان و هر وها تاک کسکانیش دور بن لوی کوا توشی پتای کولی را بن هر وها اوی مالان گرنجی چی تایبتی هیا با تایبتی پیویست لبیرکان و او کلۆری تێدا بێتن و هەروەها پێویستە لە ماڵەکانیش دڵنیا بن لەو سەرچاوەی ئاوەی کەوا بەکاری دەهێنن ئاوەکە ئاوێکی پاک بێتن نەبێتە هۆی ئەوەی گواستنەوەی ئەو پەتای کۆلێرا.